جارێکی تریش لایەنەکانی ئۆپۆزیسیۆنی سووریا لەگەڵ شاندی حکومەتی سووریا لە ژنێڤ کۆدەبنەوە بەرلم کۆبوونەوەی ئەمڕۆ نێردراوی نەتەوە یەکگرتوەکان بۆ سووریا باسی لەوە کردووە پێشبینی بەرەو پێشچوونێکی بەرچاو ناکە لە کۆبوونەوەی ئەمڕۆی ژنێڤ. دکتۆر سیڤان سەعید شیکەرەوەی سیاسی میوانی کورد کۆنێکشنە. دکتۆر، سوپاس بۆ ئامادەبوونت. ستیڤان دیمەستورا گەشبین نییە بەم کۆبوونەوەی ئەمڕۆ. بۆچی؟ یان کەواتە کۆبوونەوەکە بۆچی دەکرێت؟ ڕۆشتان باش. زۆر سوپاس. لە ڕاستیدا چۆن ئەوەی کە 5 ساڵە شەڕێک لە ناو سووریادا دەقەومێت کە ئەتوانین بە ناوی شەڕی پرۆکسی حربی نیابەت ئێمە بە ناوی بکەین، ئەم کۆبنەوانەش هەتا هەر چوار ژنێفەکە هەتا ئەمڕۆ و دوێنێ کە دەستی پێکردووە هەر ئەتوانین ئەو مفاوزاتانەش بە مفاوزاتی نیابە بەناو بکەین. لەبەر ئەوەیە دیمەستورا هەندێکی کەمتر گەشبینە بە مەسەلەکە لەبەرەوەی ئەو هێزانەی کە ئێستا لەسەر تاولەی مفاوزات لەسەر مێزی گفتوگۆ دانیشتوون هێزگەلێکن کە شەرعیەتێکی گەلیان نییە. ئەو کەسانە نین کە جەماهیری و جمهوریەکی گەورەیان هەیە لە ناو وڵاتدا، ئەوە یەک. و ئەوانە هەمووی لە ئەجەندای دەرەکی ئیدی ئەگەر قەتەرە وەکو هێزە تورکیایە یان ئێرانە وەکو هێزە هەرێمیەکان یا هێزە گەورەکانن وەکو رووسیا و ئەمریکا. بە مانای چی ئەگەر یارمەتیم بی دکتۆر؟ و ئەو ئامانجەی کە مفاوزاتی بۆ دروست دەکرێت کە وەستاندنی شەڕ یەکەم و دووەم چاکردنی ئەو وەزعەیە و گەیشتنە بە لێکتێگەیشتنێک بۆ سووریایەکی ئایندە بەڕاستی جێگەی ئەوەیە کە هیچ بەڵێ دکتۆر بێت بۆ ئەوە. ئەگەر یارمەتی میلێرەدا حەز دەکەم بزانم ئەگەر واشنگتن و مۆسکۆ نەگەنە بەرەنجامێک لەسەر دۆسەی سووریا شەڕ بەردەوامە بێ؟ بەڵێ بەردەوام دەبێت. بەڵێ، ئەو شەڕ هەر بەردەوام دەبێت چونکە دوو هێزی سەرەکی کە ئاکتۆری سەرەکین ئەگەرچی نادەوڵەتیشن ئەو دوو ئاکتەرە بە هیچ شێوەیەک بەشدار نین لە مفاوزاتەکان، کە یەکەم ئاکتەری کوردە و دووەم ئاکتەری زۆرینەیەکی سووریە کە هێزێکی ئەبێ مۆدرێتی سێکولەر بێت کە نوێنەرەتی سونەی ناو وڵاتەکە بکات، کە بەڕاستی ئەوە ئێستا غیابی هەیە. ئەکتەری کورد کە غیابی هەیە، ئەمە یەکەم جار نییە. ئەمە شتێکە بووە بە دیاردەیەک لەم کۆبوونەوانەی کە بۆ ئاشتی لە دۆسەی سووریادا دەکرێت. کورد بۆ ڕێگە نادرێت بچێت ئەو کۆبوونەوانە. مۆسکۆ دەڵێ ئامادەیە پێشوازی کورد بکە، بەڵام لە ئەستانە و لە ژنێڤ بە هیچ شێوەیە ئامادەیان نییە، تەنها ئەوەنە بێت کە لە چوارچێوەی ئۆپۆزیسیۆنی سووریادا بەشدارە. بەڵێ، ئەوەی کە بێ پێی دەوتێ ئەو کوردەی کە ئێستا کار و هێز و کاریگەری هەیە لەسەر وڵاتەکە کە لە ناو تەفدەما خۆیان دەبینەوە یان هێزەکانی سووریا دیموکراتیکە یەپەگە بەشێکە لەیان، ئەوانە ئەگەر بە دەعوت بکرێن یا دەعوت نەکرێن جۆرێک لە ئەجێندای ئەوان لە ناو کۆبوونەوەکاندا هەیە. ئێمە لە ئاستانە بینیمان کە ئەو پرۆژەی کە سووریا هێناوێتی، کە پرۆژەی سووریایەکی فیدراڵە کە وشەی عەرەبی پێوە نامێنێ بە کۆمارەکەوە، کە زمانی کوردی و عەرەبی دەبێتە زمانی ڕسمی بۆ ئەو خەڵکە و ئەوانەی کەمینەترن لە کورد و عەرەب لەوێ حساب و مافی خوانیان دەبێ. ئەمە ڕێک و پێک ئەجێندای کوردەکانەوە، ئەجێندای ئەو هێزەیە کە لە باکووری سووریا ئێستا فیدراڵەتی ئیعلان کردووە. لەبەرەوە ئەگەر بە فیزیکلی لەوێ بنیاننا هێشتا هەر گرنگە کە ئەجێندای ئەوان لەوێە، بەڵام بە شێوەیەکی تر مخابن ئەوە کە هەیە کە ئێستا بە فعلی لەوێ نین، لەبەر ئەوەیە کە تورکیا ڕازی بکرێت و ئەو هێزانەی کە لە هێزی کاریگەریان نییە بەڵام هێزی پرۆکسیان هەیە لە ناو سووریادا ئامادە نین ئێستا بە فعلی ئەو ڕەزامەندیە بنوێنن کە کورد پێویستە بەشدار بێت لەوەدا. بەڵام وەکو عەرزم کردن ئەو میتینانەش کە ڕوودەدەن حتا ئەوەی کە ئێستا لە ژنێڤی چواردا ئێمە بەناومان کردووە، ئەوە میتینێکە کە دیسان وەکو چۆن شەڕی نیابە هەبوو، ئەتوانم بڵێم ئەمە مفاوزاتی نیابەیە و کاریگەریەکی گەورەی نییە و ئەنجامێکی گەورەی نابێت. لە پشتی ئەمەوە هەم رووسیا هەم ئەمریکا خەریکی بەرنامەیەکن بۆ ئایندەی سووریا کە بە تەحقیق کوردی تایە و سەپۆرتەکانی هەردوو ئەو وڵاتە گەورانە بۆ کورد و بۆ یەپەگە بە تایبەتی بۆ قەسەدە بڵێم بە گشتی دیاری ئەوە دەکا کە ئایندەی سووریا بەبێ کورد و بەبێ ئەو هێزە دیموکراتەی کە گەلانی سووریا لە بەشێکی باکووری سووریادا تیایە بەشدارن بەبێ ئەوانە ئایندەیەکی نابێت. باشە، ئایندەیەکی نابێت. کورد چ بوونیەکی دەبێت لە سووریای داهاتوودا لەگەڵ ئەو هەموو ناکۆچە سیاسەکانی کە لە نێوان کورد خۆیدا هەیە لە سووریا؟
بله اوی که راستیه او سوریایی پیش اسد پیش اوی که ام 5 ساله روبدا که سوریه اگه سنتر بو کله هموش تگل شام و قراری د دراوا هیچ کمینه به بی اوی که عربی بوایو بزمان رسمی عربی بو خیالی بعث هبو او سوریایی روشت سوریایی که پارچه پارچه دروز ده بید اگر او خیال فدرالیه که لبا کوری سوریایی استهایه گشه بکری و بیت نمونه بو پارچه کانی تری سوریا او به دلنیایی او سوریایی که باشتر رو دال او سوریایی که استهایه کردیش لبو خوی به نوی خوی لویاده ما فی خوی ورده گره برام که شی نو خوی کرد بو خوی به تایبتی اوی که پیده و تفدم للایک و انا کسر للایکی که او مخابن روژه لروژان ابی او راسیه که و تبر هول که کرد بو خوی لمالی خوی پیویسته او حلب کاد برام اوی که جی مخابن اوی که او هیزه که هیزی گوری بیاده ابی جگب کاتو بو اوانی تریش دکتر سیوان زور سپاس دکم زور سپاس روشتان باش